کۆمەڵی ئافرەتانی کوێت ساڵانە هەڵدەستین بەکردنەوەی خولی بڕین و درومان بۆ هاوڵاتیانی شاری کۆیەوە گوندەکانی دەرەوەی شاری کۆیە. ئێمە ئامانجمان لەو خولانە پێگەاندنی ئافرەتی شاری کۆیە کە ئافرەتانی ئێمە ببنە خاوەن پیشەی خۆیان، ینی لە ماڵەوە بێنە دەرێ، کارێکی تایبەت و سەر بە خۆیان هەبێ و ببنە خاوەنی کاری ئیشی خۆیان. بەشداری خولەکانمان دەکەن لە ساڵانی ڕابردووش بە زۆری ئەو ئافرەتانی ماڵەوەی تێدا هەروە تەڵەبەی زانکۆی تێدا ئەوانن کە بێکارن دەیانوێت بۆ خۆیان پیشەیەک فێر بن و سوودی لێبین و کارێکیان هەبێ و داهاتێکی سەر بە خۆیان هەبێ. ڕاستی لە شارێکی وەک کۆیە کە ئەو شارە شارێکە پشتی بەموو چەبەستووە، ئافرەتانی شاری کۆیە دوورن لە هەموو شتێ، ینی هیچ هاوکاریەکیان نیە وەک شارە گەورەکان لەن هاوکاریان دەکەن، بەڵام لە شاری کۆی ئەو ڕێکخراوە نین، ینی بتوان هاوکاری ئافرەتان بکەن. ڕاستە لە شاری کۆیە کۆمەڵ ئافرەت خۆیان پێگەیاندووە بوونەتە خاوەنکاری خۆیان، بەڵام زۆربەی ئافرەتانی ئێستا لە شاری کۆیە بێ ئیشن، دەرچووی زانکۆن، هەموو خوێندنیان تەواو کردووە لە ماڵە دانیشتوون. ئێمە لەس باشە تا ڕادەیەک 23 فێرخوازمان هەیە. ئێمە وەک کۆمەڵی ئافرەتان ئیشەکانمان تایبەتە بە ئافرەتان، هەر ینی ئێمە بۆ خۆمان پێشنیار دەکەین بۆ ئافرەتان، دەڵێن کارێک چی دەورەیەک پێویستە ئێمە بیکەینەوە لە شاری کۆیە. زۆربەی ئافرەتەکان داوای خولی بڕین و درومان دەکەن. ئێمەش ساڵانە بە ئەرکی خۆمان هەڵدەستین لە شاری کۆیە، زیاتر لە وەرزی هاوین و بەهار ئێمە دەورەکانمان دەست پێ دەکەین. خولی بڕین و درومان ئەلحەمدولیلا ینی فێرخوازمان زۆرە، هەندێک لە فێرخوازەکانمان بوونەتە خاوەن پیشە و ئێستا بۆ خۆیان دوکانیان هەیە و ئیشکاری خۆیان بەڕێوە دەبن. دانیشتوی شاری کۆیە وەکو فێرخوازێک هاتم بەشداریکەم لەم خولا. لە دوای چەند ساڵ تەوابوون لە زانکۆ بێ هیچ ئەمەرێک لە حکوومەت کە هەری دامەزراندنمان نەبوو، هەوڵماندا پەرە بخۆمان بنێن و بەشداری لەسەر خولێ بکەین. هەر چاوەڕێی حکوومەت نەکەین بزانین دامەزراندنمان دەبێت یان نا. دەستخۆشی لەو خولێ دەکەین کە هەچەند هەلەکی ڕەخساندە بۆ ئەم ئافرەتانە ئێرکانە کە بێ هیچ مادوونێک ینی بە خۆڕاییە، هەرچەندە خەیاطیش نا تۆزە شتێکی گەورەیە، ینی مەسرەفی دەوێ داوە دەرزێ چەندی بابەت شتی گەورەیترە، بەس هەرچەندە بەخۆشمان ناتوان دابین بکەین، بەڵام هەوڵدەین لەڕێی شتی ترەوە یان ماڵەوە بێ یان کەسانی تر بێ بمان پەیدا بکەن شتێکی زۆر باش دەبێت. سەرەتا دەستخۆشی لە کۆمەڵی ئافرەتانی کوردستان دەکەم، ئاراز جوانکە و خولایان بۆ ئێمە ڕەخسان لێرە لە دەوریە کۆبوونەتەوە هەرێکە و لە شاری و لە وڵاتی لە باشوورەوە لە ڕۆژهەڵات و باکوور و ڕۆژئاوا تێکەڵاوێکمان لێرە دروست کردووە، یەکگرتوویەمان کە لێرەکانە لەو خولی خەیاتیەدا هاتوون لێرە هەم فێری پیشەکە بین، نەگەوەی ئێمە بۆ بڕوانامەیە کاتبێتینە ئێرە وەری بگرین. بەڕاستی ئێمە سوودێکی باشمان لەو خولا هەرچەند ماوەکەی کورد بوو، بەڵام سوودێکی باشمان لێ وەرگرت. سەبەر چاوڕوونێکیان بە ئێمەدا لەو خولەدا هەمە لە سەرمەچینەکان فێری مەچینەیان کردین، ئێمە چۆن کەڵک لەوە وەرگرین، هەمیش لە بڕینی لیباس و ئەو شتانە کە هەم لێرە پیان بڕین هەمیش دووریمانە بە دراوی هێناومانە تا خزمەت مامۆستا کە لێ ڕازی بووە. زۆر خۆشحاڵم کە دەبینم ئەو کۆمەڵە ژنەی لە شاری کۆیە هەوڵ دەدەن بۆ ئەوەی لەسەر پێخۆیان ڕاوەستن و پیشە فێر بنجا لە ساڵۆن بێت و لە خەیاتی بێت، فێری خولی خەیاتی بن بۆ بژێوی ژیانی خۆیان و لەسەر پێخۆیان ڕادەوەستن، پشت بە خۆیان دەبەستن. ئەوە زۆر زۆر گرنگە. بەڵێ من بۆ خۆم ڕۆژهەڵاتیم لە ڕۆژئاوا ئەوە کە ئەو خولێکی لێرەزاندرا ئەوەی باشوورە دایاناوە تێکەڵاوێکی زۆر جوانمە لە باکوور و ڕۆژهەڵات و ڕۆژئاوا. ئەو تێکەڵەوە ئەو یەکگرت و یەکریزیەمان لێرە دروست کردووە، ینی زۆر جوانە، هاوکاری یەکتری دەکەین، بێک دەکەین، سوزانم لە کارەکاندا زۆر جوانە. ئەو ئاڵاواڵای لێرە دروستمان کردووە لە بینی ئەو پارچانەدا کومانەوە کردووە. ناوێ من عایشە محەممەد مرادە، خەڵکە ڕۆژاوای کوردستانیمە. شوا ینی مسپاسیە هەموو کاتکن ئێوێ دەرێ بۆ هشتن یانی دەرفەتدانە مەم هاتن vê xulê em beşdar bibin. Yani em birasî zûva yani kêfa min ji xeyatî re tê yani min dixwest ez bes ew yani zerf nebû bû em yani behl min fêrtir bibin. Elhemdulillah em hatine vê derê Xwedê birasî jî
معلمي يعني ما سود ديتو يعني أو يقول في درجة كرمان حموش كاري كاريا ما كرنو ظروف باش بو الحمد لله والله وكو يعني باش متى شو هبي خو أو ناكن يعني خدور ناكن نابجن مثلا والله أفجمرة قرصة وأسبيركم وأزنكارم وأفجمرة نا يعني تشبت شيريني بزانين خياطي بدزانين كوافيرتي بدزانين بيركا مال به هرتي ده هيجي خدا دقري خدي حتى يعني خوندن به مثلا بونا محامي بونا دكتور بونا حموتش الحمد لله يعني جويفا نابجن ولا أمجنن وأفتش تجمرنا باشنا حموتشي خدني ده